زەردەپەڕێک لوولم دەدا ئێوارەیەک دەمخواتەوە. ئێوارەی عەترت باش ئەی یار ئێوارەی بۆنی مێخەک و ڕێحانەی بەربسکی کچێک کە هێشتا بەر پەنجەرەی شار و ماڵێکی نەدیوە. ئێوارەی گوڵت باش ئەی یار ئێوارەی گوڵە مێلاق و ئێوارەی گوڵە حاجیلە و نێرگسی باخەڵی کیژێ کە لە ژوانی شەوە زەنگێک ترس شەڵاڵی کردووە. ئێوارەی سادەیت باش ئەی یار ئێوارەی کلدان و هەوری و شانەی داری شۆڕە کچێک کە هێشتاکە سیشوار و ماسکارا و شامپۆ نابەڵەدا. ئێوارەی درەختت باش ئەی یار ئێوارەی باخی هەنار و زەمبیلەی دەستی کەنیشکێک کە دەست لە سنگی دەگێڕێ و لە سێبەری شەرم دەکا. بمبورە ی یار کە ئیدی دەرەقەتی وشە نایەم کە من هێشتا دەستی تەوقەم نەناوەتە دەستی نەورەس. کە من هێشتا نامۆم بە شەپۆلی دەریا کە من هێشتا زەردەپەڕم لە چاوی دەریا نەدیوە لەم زبرە پەیڤانەم زیاتر خەیاڵێکی نەرمتر و ئاوازێکی هێمنتر و گۆرانیەکی ترشک نابم. ئێوارەم تەنیایی لێ دەڕژێ ئێوارەم لێوان لێو لە سکون کەچی هێشتا دڵی ئاوابوون دەدەمەوە و بە دیار شانەکردنی پرچی زەردەپەڕ ناسرەوەم چون لە پشتی پشتمەوە تارمایی ڕێبوارێک دیارە دڵم ڕێ نادا جێی بێڵم ڕۆحم ڕێم نادا ونی کەم.